کاک چۆمان سڵاوت لێ بێت زۆر بەیانی بەخێر باش بێی. کاکە چۆمان سڵ خۆشتان بەیانی بەخێر ئێوە بێی. و بینەرانی کوردساتیش باش. زۆر سوپاس. کاک چۆمان خۆی با هەر لەمەوە دەست پێ بکەین زۆر جار کەسانێک کە بەیەکەوە یا هاوسەرن یان لە پەیوەندی خۆشەویستیان ئەڵێن دوای فەترەیەکی کورت ئینجا ئیتر شەڕەکان دەمەقاڵەکان دەست پێکات و خۆی دەرەخا دیارترین هۆکارەکان کە ئەم دەمەقاڵانە وردە وردە خۆیان دەرەخەن ئەگەڕێتەوە بۆ چی؟ بەڵێ هەڵبەت وەکو جەناب باست کرد لە دوای ژیانی هاوسەری دەمەقاڵێ و کێشەکان سەر هەڵەیەن چونکە لەبەرەی زۆر زۆر یانی شتێکی سروشتیە ئینسان کە کاتێک کە بەر یەک بەر بەرامبەرەکەیەکەیە کاتێک کە تۆ پەیوەندی دروستەکەی کاتێک کە تۆ چیت ناو ژیانێکەوە پێکەوە کێشەکان لەگەڵ ئەو کەسە دروستە بە کە زۆرترین کاتەکان لەگەڵ یای باشە ئەمە زۆر ئاساییە بۆ ئەوەڵی ژیانی هاوسەری بە زۆر بێ ڕێژەکەشی زۆر بێ بەڵام بەپی سروشتی پەیوەندە کۆمەڵایەتەکان ئەبێ بەرە بەرەمە ڕوو لە دابەزین بکات نەک ڕوو لە سەرکەوتن بکات نەک زیا ببێ چونکە ئینسان بێت لە پاش ماوەیەک لە یەکتر تێبگات ئەگەر تۆ لە دوای تێگەیشتنێک کێشەکانی زیاتر ببێ کەواتە تۆ پەیوەندی پەیوەندێکی سەرکەوتوو نییە زەمە بەس ئەزم لە هۆکارەکان کرد لە ئەوەڵەکەیە بەگشتی ئەتوان بڵێن کێشە و دەمەقاڵەکان کۆمەڵی هۆکار هەیە باشە کۆمەڵی هۆکارە دوای لە درێژەی بەرنامەکەی ئەمە چ ناوی وەدەست دەخەینە سەر هەندێک لە هۆکارەکان کە زۆر زەق و کە زۆر کاریگەرن بەڵام ئێمە یەک شتی گەشمان لەبیر نەچێ یانی کێشە و دەمەقاڵێ خودی خۆشی هۆکارە بۆ کێشێکی گەورەتر. چۆن؟ چۆن خۆی کۆمەڵی هۆکار دروستی ئەکات لە هەمان کاتە هۆکارە بۆ کێشێکی گەورەتر کەویش بریتە لە جیابوونەوە کەویش بریتە لە نەمانی خۆشبەختی لە ناو خێزانە کەویش بریتە لە هەڵوەشانەوەی خێزانەکە لەبەر یەکتر باشە لە یانی چ کاتێکا ئاگادار ئەم بێت. مەترسیەی ئەبێت بۆ نمونە دەمەقاڵە چونکە ڕەنگە زۆرینەی زۆری هاوسەرەکان تەنانەت هاوڕێکانیش لەناو یەکا ئەم دەمەقاڵەیەمان ئەبێت بەڵام لە چ کاتێکا ئەگاتە ئەو حاڵەتەی کە ئیتر بۆ نمونە هەست بەوە بکەی کە ئەم خێزانە شیرازەی ئەم خێزانە تێکەچێ چونکە ڕەنگە زۆر کات تۆ لە ڕێگای دەمەقاڵێوە لە ڕێگای ئەو گفتوگۆیانەی کە تۆ لەگەڵ بەرامبەرەکەتای کە وەکو دەردە دڵێک وایە بۆ نمونە وای لێکەی خۆت بەتاڵەکەیتەوە چ کاتێک ئەم مەترسیەی لێکەوێتەوە کە تۆ باست کرد؟ تەواو قسەکەو زۆر جوانە چ کاتێک هێڵی سوورە بەزێنێ ئێمە لە ئەوڵی بەرنامەکە شەوتمان چی یان کەمێک لەمە پێش وتمان کە لە سنووری خۆیان شتێکی سروشتیە وەکو سەحرخانیش ئاماژەی بە توێژینەوەیە کرد پێ و توێژینەوەیە کێشە و دەمەقاڵەکان لە سنووری خۆیان هۆکارێکە بۆ لێک تێگەیشتن باشە چونکە لە کاتێکە کە من و تۆ بۆ نمونە لەسەر شتێکی بچوک دەمەقاڵەیەکمان هەبێ یان بۆ لەگەڵ سەحەخانە خوا نەخواستە ئەمە لە دوای تۆ لە من تی ئەگەی کە من چیم پێ خۆش و چیم پێ ناخۆشە ها هۆکارێکە بۆ لێک تێگەیشتن بەڵام لە چ کاتێکە ئەمە هێڵێکی سوور ئەبێتە هێڵێکی سوور یعنی سنوورە بەزێنە کاتێکە ژمارەی زۆر بێ ژمارەی دەمەقاڵەکان زۆر بن تۆ پێ کۆنترۆڵ ناکرێ باشە و سنووری ڕێز ببەزێنێ یعنی وەکو پێش کەمێک لە پێشتم لە دوای ژیانی هاوسەری لە یەک دوو ساڵی ئەوڵەوە دەمەقاڵەکان زۆرن بەڵام بەرە بەرە بێ کەم بێتەوە چونکە ئەگەر تۆ کەم نەبێتەوە مانای ئەوەی لێکتر تێنەگەیشتووی مانای ئەوەی ئەم دوو کەسە پێکەوە ناگونجێن مانای ئەوەی ئەم دوو کەسە جیاوازیەکانیان زۆرە باشە کاک چۆمان قسەیەکی جوانیشت جەنابت پێش ئەوەی کە تەوەرەکەمان دەست پێ بکەین جەنابت باست کرد وتت ئەبێ تەنانەت ئەم دەمەقاڵانە و ئەم شەڕانەش یاسایەکی هەبێت. بەڵێ بە تەئکید یانی لە دوای ئەکرێ بڵێین هۆکارەکانە ئێمە لەگەڵیشا باسە چارەسەر بکەین بەس ئێستا بە شێوازی گشتی بەڵێ یانی ئەبێت تۆ سنوورێک دابنێی بۆ ئەم دەمەقاڵەی نێوانی خۆت چۆن وای لێ ئەکەی کە درێژە نەخایەنێ چۆن وای لێ ئەکەی کە سنوور نەبەزێنێ بۆ نمونە چۆن سنوور نەبەزێنێ باشە یانی ئەکرێ بۆ مەبەست لێی چییە؟ بەڵێ من پێشتر باسم ئەوم کرد لەگەڵ جەنابت ئەکرێت دوو هاوسەر پێکەوە یاسایەک دانێن کە کاتێک کە دەمەقاڵەیان هەبێ نەچێتە ئاست دەنگ بەرزکردنەوە باشە نەچێتە ئاست عینادی هەرم شەو کاتێک کە جەنابت تەوەرەکە لەگەڵ منا باس کرد باسی شتێکە کرد کەوتە هەنێک جار دەمەقاڵەکان ئەچێتە بواری عینادیەوە باشە ئەی ئەم دوو کەسە هەرێکیان خۆی بەسەر بەرامبەرا بسەپێنێ وایە هەوڵێک نییە بۆ لێکتێگەیشتن خۆی گفتوگۆکان با ئێمە دان ناوی نەنێین دەمەقاڵێ دەمەقاڵێ شتێکی نەرێنییە باشە بەڵام ئێمە زیاتر ناوی بنین گفتوگۆ ئەو هەندێک جار تۆ لەسەر شتێک لێکتر تێناگەی باشە ئەم دوو شتە ئەگەر ببێت ئەوەی کە تۆ هەوڵ بەی لە ئەوەڵەوە ڕەدی بەرامبەری ببەیتەوە هەوڵبەی خۆ سەرخەی بەسەریا کە بەشێکی پێم وابێ بەشێکی زۆری کەساتی تاکی ئێمە زۆر لەم جۆرەین باشە ئەمەش ڕەنگە بەشێک لەو background ە عەشایەوە بێ هاتبێتە ناوە کە پێمان وابێ کە کاتێک ئێمە لەگەڵ بەرامبەرەکەنەوە دەمەقاڵێک و گفتوگۆیەکەوە خۆمانی بەسەرا سەرخەین ئەمە جۆرێکە لە لە عورفێکی عەشایەرانە کە لە ناو هەرێکەمانە هەیە باشە بەڵام ئەسلی گفتوگۆ ئەوەیە گفتوگۆی تەندروست ئەوەیە کە تۆ لە ئەوەڵەوە خۆت ئاماد ئەەکەی بووی کە لە بەرامبەر تێبگەی. یعنی لە ئەوڵەوە زۆر ئارامیت ئەبێ تۆ هەڵناچیت. بەدوای ئەوە نەبیت کە یەکێک تۆ لە براوە یاساکانە بی کە ئەبێ پێویست بەدوای نەهەڵچیت. ئەوە بی ئەنجامە هەبێت. بەڵێ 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 یعنی بەدوای ئەوەی کە تۆ بگەیتە لێکتێگەیشتنێک بگەیتە نوقتەیەک باشە و بگەیتە چارەسەرێک من پێم باش. وابێ پێم وابێ ئەگەر چەند یاسایەک هەیە ئێمە دایبنێین بۆنە دەنگ بەرز نەکردنەوە هەڵنەچوون گوێگرتن لە یەکتر باشە گوێگرتن لە یەکتر یەکێک لە یاساکان بەشێکی ئەوەی کە زانایان لێکۆڵینەوەیان هەیە بۆ ئەو کەسانی کە کێشیان لە بینا دروستە بێ بەشێکی زۆریان کە گوێ لە یەکتر ناگرن پێم وا بێ من ینی تاکێکی زۆرمان هەیە کەسێکی زۆرمان هەیە ئەستەن نازانێت گوێکردن چییە؟ یان کە گوێ لە یەکترەگرن بەشێکی کەلیمەکانی گوێ لێ ئەبێ لە بەرامبەرەوە ئیتر ڕێکخسە وەڵامی یاتەوە. یا گوێ ئەگرێت ببورە لانا گوێ ئەگرێت ئەبینی دوو سەعات بەرامبەرەکە قسەی بۆ ئەکا لە کۆتاییا گوێ هەر ئەڵێ ناگرێ یانی باوەڕ وایە بە بەڵام من هەر هەر ئەوەی ئینسان خۆی ئەچێتەوە بەلاوە سەر قسە ڕاستە. بەڵێ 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 سەرەتاییەکەی بەڵێ خۆی. یانی تەواو قسەکانی ئەوە یانی باوەڕم پێ بکە زۆر کەس هەیە یانی ڕەنگە خۆشمان زۆر کات بەشێک بین لەوانە بکەوینە ناو ئەو بە خۆشمان لەو کلتورە دەرنەکەین ئێمەش لەو کلتورەوە گەورە بووین گوێ ناگرێ یعنی بۆ نمونە دوو سەعات وەکو تۆڵی قسەی بۆ ئەکا لە دواییە بزانە لێی بپرسە چی دوتوە نازانێ چی وتوە چونکە بۆ بە بڕوای من بەشێکی زۆری کێشەکان ئەگەر گوێگرتن هەبێ بزانێ بەرامبەر چی ئەڵێ لێی تێبگەی لە لانی دەرونی تێبگەی باشە بۆ نمونە ڕەنگە خاتونێک لەناو ماڵێکە هەنێک شتی هەیە بەلایەوە غەڵەتیش بێ بەڵام ئەنجامی با لەبەر قسەی خەڵک مەجبورە لەبەر قسەی ماڵە باوکی لەبەر هەنێک هەنێک ئیعتیبارات هەیە مەجبورە ئەو شتە بکات مەجبورە ئەو جلە بپۆشێ مەجبورە بۆ نمونە ئەو خواردنە بکات کە میوانەکەیە یعنی ڕەنگە هەنێ جار ناچار بێت بە جۆرێک هەڵسوکەوت کە تۆ لەویا هێرشەکەیتە سەری لێی تێناگەی لە لایەنی دەروونی تێناگەی لەو پێویستیە تێناگەی کەم کەسە لە پشت هەڵسوکەوتەکەیەوە ئەنجامی ئەیا شتێک هەیە هانی ئەیا بە تۆ لێی تێبگەی لە لایەن دەروونەکەی تێبگەی لە نیەتەکەی تێبگەی ئەنی خۆی گفتوگۆ و لێکتێگەیشتن هەر ئەوە نییە یانی تۆ تەنها دانیشیت و بزانی بەرامبەر یانی بێدەنگ بیت و بزانی چی ئەڵێ ها هەر ئەوەی گوێ لێگرت پێ بێ لە نیەتی کەسەکە تێبگەی لە مەبەستی کەسەکە تێبگەی باش لە background ی کەسەکە تێبگەی. باشە کاک چۆمان بەڕای تۆ بۆ نموونە ئەو بابەتانە چین کەوا باشترە هاوسەران بەتایبەت دانیشن کات بۆ یەک تەرخان کەن قسە لەسەر بابەتەکان بکەن نەوەکو هەر بۆ نمونە بیخەنەوە دڵی خۆیان و دواتر بە شتێکی زۆر بەسیت و ئاسان وەکو چۆن ئەڵێی بتەقێتەوە بە بەرامبەرەکەیا بۆ نمونە ئەکرێت لەسەر هەموو بابەتێک تۆ بیکەی بە موناقەشە و گفتوگۆ کردن و ئەم دەمەقاڵێی کە باسی لێوەکەین یاخود دیارترین ئەو بابەتانەی کە بەڕای تۆ گرنگ بێت بۆ ئەوەی کە ئێمە موناقەشەی کەین گفتوگۆی لەسەر کەین بۆ توندوتۆڵکردنی پەیوەندیە خێزانەکان خۆی لە چیا بینێتەوە؟ بەڵێ خۆی گفتوگۆکردن لەسەر شتەکان زۆر ئاساییە لەسەر لە کاتی خۆیە ئێمە لەسەر هەر شتێک بمانەوێ گرنگ بێ point ی بگە بەلامانەوە خاڵێک بێ بەلامانەوە لە کات و شوێنی خۆیان ئێمە گفتوگۆی لەسەر بکەین باشە لە کات و شوێنی خۆیان گفتوگۆی لەسەر بکەین خۆی مە کەوتوتە زیاتر سەروی کە بەرامبەرمان چەندێک لێمان وەرەگرێ چەنێک لە ئێمە وەری ئەگرێ ینی بۆ نمونە هەنێک کەس هەیە ئامادە نییە ینی قسە وەرناگرێ لە بەسیترین شتە هەڵەچێ ئامادە نییە ینی هەموو شتێک بە ڕەخنە وەرەگرێ هەموو شتێک بە هێرش و بە ئیهانە وەرەگرێ باشە ئەگەر ئەمە نەبێ ئەگەر ئەگەر بەم جۆرە نەبێت زۆر ئاساییە ینی گفتوگۆکانمان لە کاتی خۆیان لەسەر بابەتەکان هەبێت ئێمە دوای نەخەین باشە کێشەکە لە چوایە زۆر کەس بۆچی ئەوەی کە جەنابت باست کرد دەمەقاڵەکەی درێژە ئەخانێ و گەورە ئەبێ لە ئەوەڵەوە قسە ناکا لەسەر ئەو کێشانەی کە بە کێشەی ئەزانێ ئەیخاتەوە دڵی خۆی ئەیخاتەوە دڵی خۆی قسەی لەسەر ناکات ئەنی ئێمە ئەگەر خۆی باشترە قسەی لەسەر پێوە نیە نەیخێتەوە دڵی خۆ. بەڵێ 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 بە تەئکید ئێمە ئەگەر هۆشیار بین ئەگەر لە ئەڵێ سینەما فراوان بێ ئەگەر دڵمان فراوان بێ قسێکە لە ڕۆحێتێکی وەرزشیمان هەبێ پێم وا بێت کێشەکان دروست نابن چونکە ئەو کاتە بەرامبەر ڕاشکاوان ئەوی کە لە دڵیەتی ئەیڵێ ڕاستە باشە ینی زۆر کات تۆ ئەو کەسێک کە زۆرتر نزیکی لی بنە لەم کەناڵەیە لەناو ژیانی خێزانیتە لەناو خزمەکانتا زۆرترین کەس جەنابە کە نزیکی لێی کێیە ئەو کەسێکە ئەتوانی ئەوەی لە دڵتا پێی بڵێی ئەو کەسەی کە ڕەخنە قبوڵ ناکا هەموو شتێک بە حەساسیەت وەرەگرێ تۆ لێ ترسی باشە ناتوانانی گفتوگوی لەگەڵا بکەی لێک دوورەکەونەوە بۆیە ئەوەی کە جەنابە باسی کرد بەڵێ ئێمە ئەوەی کە لە دڵمانا هەیە بتوانین بیڵێین، بەڵام هەڵبەت هەموو شتێک قانونی خۆی هەیە. ڕاست. تۆ بێ بەڕێزەوە قسە بکەین، بەڕێزەوە گفتوگۆ بکەین. ئێمە بۆ نمونە کاتێک لەگەڵ هاوسەرەکەمانە گفتوگۆیەکەی ناوێ بکەوینە سوکاتیکردن پێی سوکاتیکردن بە خۆی بە خزم و کەسوکاری بەو شتانی کە بەلایەوە پیرۆزە ئێمە ئەبێت بۆ نمونە هاوتم پێشتر هەنێشت سنووری هەیە دەنگی بەسا بەرز نەکەینەوە بزانین چ کەلیمەیەک بەکارێنین لەگەڵ هەموو ڕەخنەیەک ڕەخنەش لە خۆیان نابێ بۆ نمونە گشتگیر بێ من پێڵم تۆ هەر بە کەڵک نایی شتی وا نابێ تۆ کەسێکی باشی هەنێشت ئەم شتانە و باشە من ئەم شتەی تۆم بەدڵە ئەم شتەی تۆم بەدڵ نییە. بەڵێن هەموو کاتێ لە شتە باشەکانەوە دەست پێ بکەی تر لە کۆتاییا بەڵێ بەڵێ. ئەگەر یەک دوو خەلەلی هەر یەک هەبێ دوو خەلەلی بچووک. بەرامبەرەکە ئەو کاتە باسی ئەوانە بکەی ئەمە تا تەئکید. چەند ڕاستە بۆ ئەوەی کە تۆ موناقەشە گفتوگۆیەکی باش بکەیت و دواتر بەرەو شەڕ و شۆڕ و ناکۆکی نەڕوات. تەئکید یەعنی ها یەعنی وەکو تۆ وتت پێشتر بۆ نمونە وەسفێکی بەرامبەرەکەی تۆم بەدڵە ئەم شتانەتم بەدڵە کەسێکی هێمن و لەسەر خۆی منە بەیتە دەرەوە تۆ ڕێز لە ماڵی باوکم ئەگری شتە باشەکانی ئەڵێیت باشە لەگەڵ شتە باشەکانە ئینجا هیت بۆ نمونە ڕەخنەکەشی ئاڕاستە ئەکەیت ئەمە ڕەنگە بەشێکی زۆرمان کەسێک دانیشتوە بڵێ من خۆم ئەم قسەیە ئەزانم بەڵام ئایا جێبەجێ ئەکەین ئایا لە بواری پراکتیک ئەمە جێبەجێ ئەکەین ئەگەر ئەمە بە عەمەلی بە بڕوای من زۆرێکمان ئەمە جێبەجێکەین کەمترین کێشەمان ئەبێت باشە کەواتە ئەمە گرنگتر لە گرنگترین شت ئەوەیە کە ئێمە جێبەجێی بکەین. وایە جا باسی یاساکانیشت کرد یاساکان با ئەم یاسایە ئەگەر ئیشەڵا جێبەجێتان کرد هەرچەند ئیشەڵا لە هیچ ماڵێکا شەڕ و ناکۆکی نەبێ بەڵام ئەگەر جێبەجێتان کرد ئەوەشی تیا بێت کە قسەکردن بەردەوامی هەبێ کەسی وا هەیە بۆ نمونە کاک جۆمان ئەگەر بەیەکەوە کێشێکیان ئەبی ئەبی ئەبینی بە هەفتە بە مانگ بەیەکەوە قسە ناکەن هەموو عالم تێگام دوودانە ناکۆکن بەڵام هەر خۆیان واز ناهێنن جا ئێستا بابینە سەر هۆکارەکان هۆکارەکان لە بەشی سەرەتایە وتت دوایی لە درێژە گفتوگۆکە دەستی پێەکەین با ئێستا بڕۆینە سەرەوەی کە ئەو هۆکارانە چین کە زۆر جار ئەبینین هەیە بەڵام هەر بەردەوامیشی هەیە لە نێو با بڵێن هاوسەران یان لە نێو خۆشەویستەکانە ئەم هۆکارانە چین کە واکەن لە پەیوەندییەک کە دواتر بێتە قسە بێتە کردار بۆ ئەوەی کە تۆ ئەم ناکۆکیە دروست بکا؟ بەڵێ لە ئەوەڵەوە لە سەرەتاوە گەر کەسێک بتوانن یانی هەر پێشووی ژیانی هاوسەری دروست کات هاوسەرگیری دروست کات هەنێک بنەما هەیە ڕەچاوی بکات ئەمە زۆر زۆر گرنگە چونکە ئێمە عادەتەن دەمەقاڵەکانمان لەگەڵ هەنێک خەڵکا زۆرترە لەگەڵ هەنێک کەسە کەمترە باشە ئەو کەسانی کە ئێمە لی تێئەگەین زیاتر لە یەکتر تێئەگەین کێشەمان لەگەڵیانە کەمترە عادەتەن ئەگەر دوو کەس لێکتر تێبگات دەمەقاڵێ و گفتوگۆ و مناقەشە و ئەو شتانی کەمتر لەگەڵ یەکترە مرۆڤ لەو کەسان نزیک بێت کە لێکتر تێئەگەن بۆیە زۆر زۆر گرنگە خودا ئەوە ببەخشێ بە مرۆڤ بە پلەی یەکەم دووش ئێمە خۆمان هەوڵ بەین لەو کەسەو نزیک بینەوە کە زیاتر لێک تێگەیشتنمان هەیە لێک تێگەیشتنەکانیش چییە هەنێک هەنێک خاڵ دروستیەکە گرنگترین شت ئەوەیە کە ئەو کەسانە خاڵی جیاوازیان زۆر کەم ینی خاڵی جیاوازی زۆریان لە بەینا نەبێ دوو هاوسەر پێکەوە تان دوو ڕەفیقیش ینی پێکەوە نابێ خاڵی جیاوازیان زۆر بێ بۆ خاڵی جیاواز لە ڕووی چیەوە لە ڕووی لایەنی ئابووریەوە خێزانەکان دوو خێزان زۆر جیاوازن یەکێکیان زۆر دەوڵەمەنە یەکیان فەقیرە بۆ نمونە یەکێکیان بۆ نمونە زۆر عەشایەرە ئەمی تریان بە پێچەوانەوە باشە یەکێکی تریان بۆ نمونە لە ڕووی دینیەوە زۆر متدەینە ئەمی تریان ئەسڵەن دین بەلایەوە گرنگ نییە ئەمیان لایەنی سیاسی سەر بە پارتێکە ئەمی تریان زۆر سەر بە پارتێکە زۆر دژ بەوی تریان بۆیە من ناڵێم یعنی یەکێک بدۆزینەوە سەدە سەد وەکو خۆمان بەڵام با کەمترین بتوانین جیاوازی زەق ئەبێ ئا زۆر هەڵسەنگاندنێکی ئاساییە تەواوی بۆ بکەی ئینجا بەڵێ بەڵێ یانی هەندێک کەس من وەکو خۆم جار وا بوو هاتەوە بۆ لام پرسیاریان نەکردم کاک چۆمان چی بکەین چۆن هاوسەرگیری بکەین ئەم شتانەم پێ وت تۆ زۆر شتەکان قورسەکەی زۆر ڕەشبینی. زۆر کەسیش هەیە ئەڵێ خێزان شەرت نییە کەسەکە خۆی شەرتە هەر چۆنێک نا بە بێت. پێچەوانەوە یانی بە بڕوای من کە خێزان پێش کەسەکەیە چونکە یەکەم خێزانەکە ئەم کەسەی دروست کردووە ئەم کەسە background ەکە ئەگەڕێتەوە بۆ خێزانە دوو لە هەموو شتەکە تۆ تێکەڵ بەو خێزانە ئەبی هەنێ ناکرێ جار مەعقول نییە. کەسەکانیش بەیەکەوە کێشەیان نییە خێزانەکانن بەداخەوە کێشەیان وا لەگەڵ نییە؟ هاوسەرەکان. یانی یەکێک لەو شتانە کە لە هۆکارەکانی ئێمە باسی ئەکەین تەداخولی ژیانی هاوسەری هۆکاری سەرەکیە ئەسڵەن لە هەنێ شوێنە یەکێک لەوانە لە وڵاتی عەممان بەشێکی زۆری ئەو دادوەرانەی کە پرسیاریان لێکراوە ئەڵێ تەداخولی ژیانی هاوسەری هۆکاری سەرەکیە یەکەم هۆکارە بۆ جیابوونەوە باشە ئەو تۆ تەداخولی گرنگی بە ژیانی خێزانەکەت نای. هاوسەرێتیە شەر پەیوەندی بە هاوسەرەکان خودی خۆیانەوە نیە ئەوان نەیانتوانیوە دەرگای گفتوگۆ بۆ یەک بکەنەوە بۆیە ناچار پەنایان بردۆتە بەر یەکێک لە دەرەوەی بەڵێ خێزانەکەی خۆیان کە بە ئەم تەداخولە دروست دەبێت دواتر. خۆی بە تەگرەگە خۆ نەتوانی کۆنتڕۆڵێکی ئەڕوا بۆیە تا بتوانێت ئینسان خۆی کۆنتڕۆڵی کێشەکانی خۆی بکا کەواتە یەکێک لە هۆکارەکان وتمان جیاوازی زۆر ئێمە لەگەڵ کەسێکا نابێت هەوڵبەین. جیاوازی با زۆرمان نەبێ یانی لەگەڵ کەسێک هاوسەرگیری ئەکەین چونکە چەند جیاوازی زۆر بێت تۆ دوایی وا ئەکا کە لێکتر تێنەگەی بۆ نمونە ئەو من نمونەیەک باسکەم هاوسەرێک کە دوای هاوسەرگیری کردبوو سیر کردبوو هاوسەرکی 300 هزار مانگانە موچەیەتی پێی وتبوو من هەموو مانگێک باوکم بە 300 هزار یاوە بەخۆم یانی چۆ تۆ 300 هزار تێ بەس مانگی ئەم دوو کەسە لێک تێناگەن بەڵام باشە یەک لێک شتیشی تێناگەن هەیە یعنی چی بۆ نمونە ئەم کەسە بەم جۆرە مەسرەفەکە بەم جۆرە یعنی ماڵ بەڕێوە ئەبا یعنی تێناگە لەم شتە ناتوانێ بەڵام کاک تێبگە چۆمان یەک بابەتیش هەیە ئەوەی کە تۆ پێش هاوسەرگیری چاوت کراوە بێ لەسەر بابەتەکان خۆشەویستی وای نەکا بەداخەوە خۆمان قسێکمان نیە ئەڵێ چاوی کوێر بوو لەسەر ڕاستیەکان ئا ئەمە نەبێت یەعنی بەڵێ. ئێستا بە قسەی جەنابت کابرا ئەگەر 300 هەزار موچەی هەبووە لە مانگێکا تەبعەن ئەم هەم زانیوێتی لە ڕووی داراییەوە باش نیە بەڵام ئەو خۆشەویستیە ئەو سەرەتاییەکەیە کە عەشقە وای کوێرانەیە لێکردووە نابینای بەڵێ. کردووە لەسەر ڕاستیەکە باشە تەواو. ئەمەشمان هەیە یەک بابەتی تریشمان هەیە هەندێک لە کەسەکان ئەڵێ من پێشوەختە بە بەرامبەرەکەم وتووە وتومە من ئەم تەبیعەتانەم هەیە بەڵێ بەڵێ ئەگەر بەڵێ. بۆت تەحەمول ئەکرێ لەگەڵم بە ئەگەر نەبا هەر لە ئێستاوە بێ دڵێشان لە یەک جیا ببینەوە بۆ نمونە من ئەڵێ تۆزێ زوو هەڵەچم بۆ نمونە من ئەمەم هەیە دایکم باوکم حەزەکەم هاتوچۆمان کە یانی ئەم مەرجانە پێشوەختە دانێ بەرچاوڕوونیەک بە کەسەکە ئەیا بۆ ئەوەی کە دواتر ئەگەر چۆنە واقیعەکەوە وا نەبێت کە لە پڕا موفاجئە بێ بۆی بابەتەکە ئەمە تا چەندەوەی کە تۆ پێشوەختە مەرجەکانت دیاری بکەی ئەتوانێ باش بێ. ئەمە یەکێکە لە هۆکارەکانی تر بزە بەلوسم دوای ئەوە باسی کەم دەستەکانت خۆش بێ بەداخەوە خەڵکی ئێمە ڕاستگۆ نین لەگەڵ یەکترا تەنها بۆی بگەن بە بەرامبەر هەموو تەمسیلێکەکە ڕاستگۆ نییە ئەسڵەن من پێم وابێ ڕاستگۆیی ڕاستگۆی ڕاستەقینە زۆر کەمە و خەڵکی ئێمە لە ڕاستگۆیە ترسێ باشە پێی وایە ئەگەر ڕاستگۆ بێ بەرامبەر لە دەستەیە من پێم وابێ زۆر ئاساییە تۆ دە ساڵ هاوسەرگیری و دواکەوێ بەڵام بە جدی بگەی بەو کەسەی کە ڕاستگۆیانە تۆی قبوڵە ڕاستە. باشە ئەمە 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 زۆر زۆر گرنگە ئەو خاڵە بیزەبت ئەبێت تۆ لە دوای کە خاڵی جیاواز لە بینتانە وتمان کەم بێ هەوڵ بە من ناڵم علاقە نەخێر من قەت لەگەڵ وانیم ئینسان لە هەر کاتێکی عمریا بێ هەر کاتێکی عمریا بێ ئەبێ ئەقڵی زاڵ بێ بەسەر بڕیارەکانیان نەک دڵی باشە یانی هەر کاتێک جەنابتان بۆ نمونە لەگەڵ بەرامبەرتانە زانی و بڕیارەکە و دڵت زاڵ بە بەسەر بڕیارەکەتا عاتفیانە بڕیارەکە دیاوە تۆ سەرکەوتوو نابی لەگەڵ لەسەر ئەو بڕیاری کە یاوتە بۆیە هەر لە ئەوەڵەوە گرنگە تۆ ئەوەی کە جەنابیشە باسە کرد ئەوەی نمونەی کە هێناشمەوە هەر لەوەی ئەگەرێت کەم کەسە عاشق زۆر عاشق بووە باش عاشقی زۆر خەست بووە ی بەرامبەر بووە لەم کاتەیە تۆ چاوت دائەخرێ ناتوانی ڕاستیەکان باشان بە ببینی. باشی بە باشی و بە ئەقلانەیە تۆ بڕیار بەی بۆیە کەواتە تۆ لەو کاتەیا ئەبێت بە باشی بیر بکەیتەوە و بۆ ماوەیەکی گەر کاتیش بێت گفتوگۆ بکەی باشە لە بەرامبەر تێبگەی زۆر هەوڵ بەی زیرەک بیت ورد بیت بزانی ئایا ئەو کەسە بە کەڵکی ژیانی تۆ یەت مەرج من من ئەسڵەن بڕوام بە وەعد نییە هیچ کەسێک نییە بە وەعد بتوانێ ئەگەر کێشێکی گەورە بکێتە نێوانیانەوە پابندی وەعدەکەی بێ بۆیە تۆ بێ لە بەرامبەر تێبگەی بزانە بە کەڵک یان بە کەڵکە نا نەگەوی وەعدی لێوەر بگری زۆر کەس هەیە بۆ شێوازێ ڕاستەکەی ئەڵێ بۆ نمونە بەڵێنی شتێک بە بەرامبەرەکەی ئەڵێ ئەگەر تەبیعەتی بۆ نمونە شتێک لە تەبیعەتی ئەو کەسەی بە دڵ نەبێ ئەڵێ وەعد بێ خۆم بگۆڕم لەم بابەتە بەڕای تۆ خۆ گۆڕین نییە تەبیعەتە گۆڕێت تۆ توانی ناگۆڕێ خۆت ئەسڵەن بگۆڕی بە منم نازم خەڵک پێمان ئەڵێ ڕەشبین پێمان ناڵێ ئەوە یعنی بۆچوونی خۆیانە بەڵام بەڕاستی تەبیعەت ناگۆڕێ بە تەبیعەتی ئەسڵ ئەوەی کە دروست بە بۆ جۆرەیە یعنی کەساتی ئێمە ئێمە ئەتوانین سلوکمان بگۆڕین بۆ ماوەکی کاتی یعنی من لەگەڵ تۆ ئێستا زۆر هێمن و لەسەر خۆ خۆم بەرامبەر جەنابت دانیشتووم ها توڕە نابم و هەڵناچم بەڵام ئەسڵەکەم ناگۆڕێ ئەسڵەکەم ئەوەی کە لەگەڵم ژیا ئەو ئەوە ئەبینێ من ناتوان تەمسیل کەم بۆ ماوەیەکی زۆر باشە خاڵێکی تر ئەوەیە تەمەن ئەگەر هەر لە ئەوەڵەوە پێش هاوسەگیری کەسەکان بە تایبەت کوڕ بە بڕای من نزیک بێتەوە لە سی ساڵی زۆر باشە باشە هەتا تۆ لە تەمەنێکی مناڵە هاوسەگیری بکەی background ی تێگەشتنە کەمە ئەزمونە کەمە و وەکو پێویست ناتوانین لە کێشەکانی ژیانە تێبگەوە لە بەرامبەرە تێبگەی باشە دوای ژیانی هاوسەری بڕۆین کە دوای کە تۆ هاوسەرگیریمان کرد گرنگترین شت گوتمان تێگەیشتنەوەی کە لە تێگەیشتن هەنێ هۆکاری پێش ئەوە هەنێ هۆکاری دوای ئەوە ئەگەرێ ئێمە هۆشیار بین بەردەوام ینی هۆشیار بین بەو ژیانە هەنێ شتێنێکێن بە کێشە باشە پێشەوەی کە درێژە بە قسەکان بی باسی وت کرد تەمەن بۆ کوڕان سی ساڵ باشە بۆ کچان چ تەمەنێک؟ خۆی هەنێ جار کۆمەڵگەی ئێمە بەداخەوە بۆیە من لەوێ ئاماژەم بە کردنەیە پیاوان دائیمەن دوای ئافرەتی مناڵەکەون. بەداخ. باشە ئەگەر من بڵێم لە خۆیان مناڵتر بێ. بەڵێ. بۆ شتێکی باش نییە؟ ئەمە واقعێکە شتێکی باش نیە بەس واقعێک. مەبەست باشە جیاوازی تەمەنەکە جیاوازی زۆرە. تەمەنە یانی پیاو عادەتەن ئەگەرێ بە دوای مناڵترین یانی کچاکە بی هاوسەگیری لەگەڵا کە هەر باشە ئافرەتیش وایە حەزەکا زەواج لەگەڵ پیاوێکا پیاوێک بکا لە خۆی تەمەنی گەورەتر بێ. زیاتر بێ لە خۆی بۆیە خۆی گرنگە بۆ نمونە بە بڕوای من سێ چوار ساڵ زیاتر نەبێت جیاوازی تەمەن بۆچی بەڕای تۆ ئەم من سێ وا چوار تێگەم. ساڵە یانی ئەگەر بۆ نمونە زیاتر بێ لەوە خۆ نمونەشمان هەیە و ڕەنگە لەناو خزم و کەسوکاری سەرکەوتوش بێ. خۆشمانا هەبێ جیاوازی تەمەنیشیان زۆر بووبێت و خێزانێکی زۆر سەرکەوتوو زۆر ئاسوودەش بن. هەنێ جار بە بە پێچەوانەکەشەوە پێچەوانەکەشیەوە خاتوونەکە ڕاستە. گەورەترە. ئەوە کۆمەڵێ بەڵێ ئەوە کۆمەڵێ هۆکار وای کردووە هۆکاری تر ڕەنگە کەسەکە ڕۆشنبیر بن ڕەنگە کەسەکە بۆ نمونە لێکتێک قبوڵ ئەو جیاوازیان قبوڵ کرد بێ ڕەنگە هەن هۆکاری تر وای کرد بە کەم خێزانە پێکەوە سەرکەوتوو بووە. سەرکەوتوو بێ ئێمە ئەڵێین یەکێکە لە هۆکارەکان بە شێوازێکی ڕێژەیی چونکە ئینسان وایە ئەگەر بگاتە دە ساڵ و زیاتر مەجالی لێک تێگەیشتن کەم ئەبێتە باشە بۆ پرسیارەکەی جەنابت بۆیە من ناچارم ناتوانم بڵێم 100% کچانیش بگەنە تەمەنی سی ساڵی چونکە لە بەرەوە ڕەنگە بگەنە سی ساڵی ئەو کاتە کوڕێکی سی ساڵ کچێکی 20 ساڵ بخوازێ باشە بەڵام گرنگە لانی کەم بۆ نمونە زانکۆ تاوکە بۆ نمونە بچێتە تەمەنی 22 ساڵ یاخود سەرو 22 ساڵەوە بەڵام ئەگەر لانی کەم پیاوان نزیک بنەوە لە سی بۆ نمونە ئەمە ئەزمونی ژیانی خۆمە نزیک بن و لە سی ئەو کاتە عادەتەن ئیدارەی ماڵ زیاتر لە کۆمەڵگەی ئێمە پیاو ئەیکات. یانی لەگەڵ باڵغ بوونی جەستەیە باڵغ بوونێکی ئەقڵی فکریش هەبێ دروست ئەبێت. ئەقڵی هەبێ بیزەبت پێمان خۆش بێ و لە ڕووی جێندەریەوە سەیری کەین و لە ڕووی فێمینیزمیانەوە سەیری کەین کۆمەڵگەی ئێمە ئیدارە کێ کە پیاو ئەیکات و دەسەڵات لە ناو ماڵە بەدەست بەدەست پیاوەکانە باشە قەرارەکە کێیە پیاوەکان زیاتر ئەیەن بۆیە ئەگەر پیاو کامڵ نەبێت لە ناو ماڵا کێشە دروست ئەبێ ئەگەر پیاو کامڵ نەبێت لە ناو ماڵا ئەو کاتە ئەو کەسێک کە حلکەری کێشەی ماڵە ئەو کەسێک کە بڕیاردەری بڕیاردەر سەرەکیەکانی ماڵە بۆیە وا باشترە هەر تەمەنی پیاو گەورەتر بۆیە بێت. باشتر لە ڕوانگەی منەوە بووکوتم بەپی ئەزمموونی ژیان ناتوانم بڵێم بۆ خاتوونەکانیش بگەنە سی ساڵ خود لە ئەسڵا ئەگەر گرنگە ینی ڕەنگە ئاسایی باشتر وایە ئەویش خاوەنی ئەزموون بێ بەس ئەگەر بگاتە سی ساڵ ئەوکاتە پیاوەکان ی کۆمەڵگەی کوردی کوڕەکانی کۆمەڵگەی کوردی ئامادەنن کچێکی خۆیان سی ساڵ بن کچێکی سی ساڵ بخوازن لێرەیە جۆرێک لە کێشە دروستە بێ بۆیان کەواتە هۆشیاری زۆر گرنگە هۆشیاری ئەوەی کە بۆ نمونە ژن و پیاوەکان پێکە هۆشیار بن هەموو شتێ نەکەن بە کێشە هەموو شتێ بە کێشە نەبینن هەنێک کەسمان هەیە جلوبەرگەکە بە کێشە جۆری خواردنەکەی لەگەڵ کاتی خۆیان ئامادە نەبی کە بە کێشەوە دەمەقاڵێ بۆ نمونە ئەگەر جارێک بلەوەر با بچینە دەرەوە بۆ ماڵی خزمێکم نەچێت لەگەڵی کە بە کێشە هەموو شتێکە بە کێشە گرنگە کە ئەم کەسانە کەمترین شت بکەن بە کێشە حەل بۆ ئەوانە چییە کاک چۆمان چارەسەر بۆ ئەو کەسانە چیە کە هەموو شتێک بکەن بە کێشە ئەوان چۆن ژیانێکی ئاسوودەیان هەبێت چی بکەن؟ وەڵای من ئەڵێم پێویستە ئێمە دڵ و دەروونمان فراوان بێ ڕۆحێکی ڕیازیمان هەبێ خۆی زۆر قورسە گۆڕینی کەساتی ها لە ڕاستا بڵێم بە ئەم قسەی من بۆ کێ بۆ کەسێکە کە گوێ لە ئێمە ئەگرێ و ئێستا ئامادەی وەرگرتنە و ئەگەر بە نسبیش بێ بە لەسایەکیش بێ ئێمە هەوڵ بین کەمێک کەمێک خۆمان بگۆڕین کەمێکیش بێ باشە نەڵین قەت ئێمە ناتوانین بگۆڕین ئینسان هەموو تەمەنی ئامادەکاری و توانای گۆڕینیشی هەیە گوتم تەبعەن ناگۆڕێ بەڵام ئەتوانین ئەگەر بڕیار بین ئەتوانین باشە کەواتە زۆر گرنگە ئێمە هۆشیار بین هەموو شتێ نەکەین بە کێشە ئەمە گرنگترین شتە ها ئەوترێ مرۆڤی ئەم ئەم ئەمە کەسە مرۆڤی ڕۆشنبیرە ها خۆت لەناو خاتوونەکانە یاڵێ ئەم ئەم کەسە مرۆڤێکی ڕۆشنبیرە ئەمە تێگەیشتووە بۆ پێی ئەڵێن ئەم تێگەیشتووە مانای ئەوە نییە کە ئەم کەسە هەموو شتێکی قبوڵە مانای ئەوەیە هەموو شتێ ناکا بە کێشە باشە و لەگەڵیشیا خاڵێکی تر ئێمە هونەری چارەسەکردنی کێشەمان هەبێ لە ئەوڵ باسمان کرد ئەوە کە زۆر ئێمە گرنگە هونەرەمان بەڵێ تیا بێ ئێمە. هونەری چارەسەکردنی کێشەمان هەبێ گوێ لە بەرامبەر بگرین کات بەین بە بەرامبەر بۆ نمونە تەنانەت ئەو کاتێک کە ئێمە گفتوگۆ لەگەڵ یەکترا کەین مۆبایل بەکار نێنین ناکرێت تۆ مۆبایلە بەدەستەوە و ئەتۆ کێشەکە حل کەی وایە باشە جا کاک چۆمان ئەگەر بە کورتی ئاماژەێک بۆ ئامەش بکەی هەندێک لە کەسەکان بەڕاستی ئیتر نازانن چۆن ئەم ناکۆکیانەی نێوانیان چارەسەر بکەن بەڕای جەنابت ئایا پەنا بەرنە بەر کەسی سێیەم ئەم پەنی بەڵێ کەسی سێیەمە بیرم چۆوە ڕاوێژکارێک بیرم بێت چۆوە باشترە یان خزمێ کەسێ باوکێ دایکێ ئەمە بێ باشترە؟ پێم وابێ خەتەرترین شتە یانی تەداخولی خەڵکی. لە ژیانی هاوسەریە خەتەرترین شتە ئەی و ئەگەر بۆیان زۆر زۆر چارەسەر نەکرا خۆیان چ بکەن؟ و لە زۆر زۆر حاڵەتی ناچارییا ترسناکە. باش نییە؟ بەڵێ هەتا بتوانیت خەڵک مێنە ناو ژیانتەوە بشت یعنی گریمان گریمان بە خۆشت چارەسەر ناکرێ بڕۆ بەدوای کەسێکی زۆر ئاقڵا کە بۆ نمونە بێلایەن بێ. بێلایەن بێ و ئەسڵەن برادەریشە بۆ مەرج نیە برادەرە بێ مەرج نیە خزمە بێ مەرج نییە زۆر نزیکت بێ باشە ئەکرێت تۆ ڕاوێژی پێ بکەیت چی بکەم هەست دەکەم نەشناسێ باشترە چون نەشناسێ بەداخەوە باشترە لەوانەیە نایەتەوە بە چاو تۆ هەنێک نایبینیتەوە جار وانیە دواتر بیاتەوە بە دەموچاوی بەڵێ کەسەکان ئەوەش باش نییە. بەڵێ بەڵێ بەتاکید ئەوە خۆی بۆچی تەداخول و دەستێوەردان لەناو ژیانا کێشەیە چونکە ئەو کەسە وەکو تۆ ڵێی ئەیاتەوە بە چاوتەوە ناتوانێ بێلایەن بێ ئەمە گەورەترین کێشەیە من وەکو خۆم تەنانەت کە توێژەرێکم وتومە کێشەی کەسی نزیکم حل ناکەم باشە چارەسەری ناکەم ناتوانم بێلایەن توێژەرێک کە نەتناسێ لە هەمووی باشترە بەڵێ بەڵێ توێژەرێک چاک بۆ یەکێکیانەکەی ئەوی تریان عاجز دەبێ لەو بە پێچەوانەشەوە نیە ئیتر بۆیە هەر بێلایەن بی باشترە. بیزەبر وەکو تۆ ئەڵێ ئەسڵەن تۆ کێشە دروستەکەی لەویایە تۆ کێشە دروستەکەی وەکو تۆ ناتوانانی بێ یعنی یەکێکیان لێو عاجزە بێ لەو لەو کاتەیە و تۆ بۆچی کێشەش دروستەکەی یەکێک یەکێک شتی تر کە بۆ ئێمە هەوڵ بەین خەڵک تەداخولی ژیانی ئێمە نەکات ئەو کەسە لە ئێمە تێناگات لە دوورەوە شتەکە ئەبینێ ڕاستە. یانی من ڕەنگە بۆ نزیکترین کەسی ژیانی خۆم و بۆ نزیکترین برادەرم بۆ هەر کەسێکی تر کە کێشەش دروست بوو بێ وتومە من تەنها زاهیری شتەکە ئەبینم. وایە لەگەڵ ئەوانە تۆ نازانیت ئەو کەسێک کە تۆ زۆرە خۆشەوێ و کچتە و کوڕتە و براتە و خوشکە و زۆر نزیکتە تۆ چوزانی ڕەنگە هەڵەکە لەمەوە بێ بۆیە لەو کاتە تۆ بەشێکی ژیانی ئەوە بینی ئەبینی ئەو کەسە بۆ نمونە عەسەبیە باشە تۆ تەنها عەسەبێتەکەی بینی بەڵام ڕووەکەی تری نابینی کە یەک دنیا ڕەنگە باشی هەبێ کەس بەقەدەر ئەو لێی تێناگا کە لە یەک ماڵا و لە یەک سەقفا لەگەڵیایەتی ئومێد دەکەین هەموو هاوسەرەکان بینەرە ئازیزەکان ژیانێکی بەختەوەریان هەبێت دەرگای گفتوگۆ بۆ یەک بکەنەوە گفتوگۆکەیان وەکو تۆ باست لێوە کرد سنووری هەبێ نەچێتە چوارچێوەکەی تر دواتر گفتوگۆکە ببێ بە ناکۆکی و شەڕ و شۆڕ. دەست و چاوت خۆش بێ کاکە چۆمان. سوپاس بۆ تەواوی زانیاریەکانی تۆ ماندوومان کردی. دەست.